С днем Великой Победы! Ура! پلانەکانی پوتین بۆ داگیرکردنی اوکراینیا دەستی پێکردووە. ئەما هۆشداری بەریتانیا لە کاتێکدا کە رووسیا دەڵێت سوپای اوکراینیا سنووری تێپەڕاندەوە و هێرش کراوەتە سەریان و پێنج کەس کوژراون. هەڵگیرسانی جەنگ تا دێت نزیکتر دەبێتەوە لە نێوان اوکراینیا و رووسیا. بەرپرسانی ڕۆژئاواش هۆشداری ترسناک دەدەن. ودەبێژی بۆریس جۆنسن سەرۆک وەزیرانی بەریتانیا ئەمڕۆ هۆشداریەکی مەترسیداری دا و ڕایگەیاند. ئەو راپۆرت هاوڵگرەی ئێمە لە بەردەستماندایە ئاماژە بۆ ئەوە دەکەن رووسیا نیازێتی داگیرکردن دەست پێبکات و پلانەکانی سەرۆک پوتین دەستی پێکردووە. وتەبێژەکەی جۆنسن وتیشی لێستادا چەند لایەنێکی تاکتیکی رووسیا دەبینن لە هەندێک دۆخدا کە چاوەڕێ دەکرێت لە ڕاستیدا ڕووبدەن. ئەم وتانە لە کاتێکدا بوو کە ئاژانسی هەواڵی ئینتەرفاکسی رووسی لە زاری بەرپرسانی سوپای رووسیاوە بڵاوی کردەوە کە سوپای ئۆکراینیا سنووری رووسیایی بەزاندووە لە هەرێمی ڕۆستۆڤ و بەهۆیەوە سوپای رووسیا هێرشی کردووە و لە ئەنجامدا پێنج کەس کوژراون. بەڵام ئەوە نەخراوەتە ڕوو کە کوژراوەکان هەموویان سەربازی ئۆکراینین یاخود لە هەردوولان. بە پێی هەواڵەکە گروپێکی سەربازی چاودێری ئۆکراینیا ناوچا رووسیەکەیان بەزاندووە و ئۆتۆمبیلی سەربازی ئۆکراینیا تێکشکێنراوە. بەڵام ئۆکراینیا ئەمە ڕەتدەکاتەوە و دەڵێت هیچ سەربازێکی ئۆکراینی لە هەرێمی ڕۆستۆڤ ئامادەی نەبووە و هەواڵەکە ساختەیە. چەند ڕۆژێک لەمەوبەریش بۆریس جۆنسن ڕایگەیاند ئەو پلانی ئێمە دەیبینین ڕەنگە ئامادەکاری بێت بۆ گەورەترین شەڕدا ئەوروپا لە کاتی کۆتایەتنی جەنگی جیهانی دووەمەوە. بەرپرسانی ڕۆژئاوا سوورن لەسەر ساردکردنەوەی پوتین بۆ داگیرنەکردنی ئۆکراینیا. دوای ئەوەی ئەمانوئل ماکرۆن سەرۆکی فەرەنسا ڕایگەیاند لووتکەیەک ساز دەکەن بۆ چارەسەرکردنی کێشەکان بە ئامادەبوونی جۆ بایدن سەرۆکی ئەمریکا و هاوتا ڕووسیەکەی ڤلادیمیر پوتین. بەڵام ڕاگەیەندراوەکەی بەریتانیا ئەوە دەردەخات کە پوتین چورە لەسەر داگیرکردن و ئەوەی دەیەوێت بە ڕێگەی دیبلۆماسی چارەسەر ناکرێت.